ڕۆژی ژینگەی جیهانی بەیەکێک لە بۆنە هەرە گرنگەکانی ساڵنامەی ژینگە دادەنرێت. ساڵانە لە بەرواری پێنجی حوزەیران یادی دەکرێتەوە. هەر ساڵەش وڵاتێک بە بەستنی کۆنفرانسێکی گەورە میوانداری ئەو بۆنەیە دەکات. بۆ یادی ئەم ساڵی ئەو بۆنەیەش وڵاتی کەنەدا میوانداری ئەو ڕۆژە دەکات. بابەتی فراوانی جێی باس و خواسی ئەم ساڵ بریتیە لە گرێدانی خەڵک بە سروشتەوە. با پێی ڕاپرسیە کە مانگی ڕابردوو بەڕێوە چوو، دروشمی من لەگەڵ سروشدام یەک لە سەرسەی ڕاپرسیەکی بردەوە و سێ دروشمی دیکەی تێپەڕاند کە بۆ هەمان بۆنە دیاری کرابوون. ڕۆژی ژینگەی جیهانی دەرفەتێکی بێهاوتامان بۆ دەڕەخسێنێ بۆ پێداچوونەوەی کارەکانمان، سەبارەت بە کەمکردنەوەی هەژاری و زیادبوونی ژمارەی دانیشتوان و پەرەسەندنی ئابووری و پاراستنی ژینگە و بەڕەوا بەکارهێنانی سامانە سروشتیەکان و ڕێگەگرتن لە پیسبوونی کەش و هەوا و پلاندانان بۆ دواڕۆژ. ئەم ڕۆژە بوارێکە بۆ پێشکەشکردنی سوپاسگوزاری خۆمان بە سروشت کە هەموو پێداویستیەکانی ژیان دەگرێتەوە. گرێدانی خەڵک بە سروشتەوە بابەتی ڕۆژی جیهانی ژینگەی 2017ەیە کە هانمان دەدات بۆ چێژوەرگرتن لە سروشت و پاراستنی و هەروەها بانگکردنی خەڵک بۆ پاراستنی ئەو زەویەی هەمومان لەسەری دەژین. ڕۆژی ژینگەی جیهانی یەکێکە لە هۆکارە سەرەکیەکان کە نەتەوە یەکگرتوەکان تێیدا هانی بڵاوکردنەوەی هۆشیاری ژینگەیی دەدات. بەرنامەی کاری ئەم ڕۆژە بریتیە لە ئاشناکردنی مرۆڤ بە پێکهاتە و بابەتە ژینگەیەکان، پێدانی توانا بە خەڵک تا ببن بە نوێنەری چالاک بۆ بەردەوامبوون و پەرەسەندنی شیاو لەگەڵ ژینگەدا. برەوپێدانی لێکتێگەیشتنێک کە بڵێ کۆمەڵگاکان زۆر گرنگن بۆ هەڵوێستەکانی گۆڕان بەرەو ئامانجا ژینگەیەکان. پاڵپشتیکردنی ئەو هاوبەشانەی کە دڵنیایی هەموو نەتەوەکان دەکەن با گوزراندنی ژیانێکی سەلامەتر و داهاتوێکی خۆشگوزەران. مێژووی ئەم ڕۆژە بۆ ساڵی 1972 دەگەڕێتەوە لە کاتێکدا ئەنجومەنی گشتی نەتەوە یەکگرتوەکان یەکەمین کۆنفرانسی ژینگەیی لە ستۆکۆڵم پایتەختی سوید بەست لە ژێر دروشمی ژینگەی ئادەمیزاد. هەر لەم کۆنفرانسەدا ئەنجومەنی گشتی نەتەوە یەکگرتوەکان پێنجی حوزەیرانی وەک ڕۆژی ژینگەی جیهانی دەستنیشان کردو بڕیاری دا بە دامەزراندنی پرۆگرامی ژینگە پارێزی نەتەوە یەکگرتوەکان. پاشان بڕیارنامەیەک لەلایەن ئەنجومەنی گشتی ڕاگەیەنرا. ساڵانەش لە هەرێمی کوردستان لەلایەن دەستەی پاراستن و چاکردنی ژینگەی هەرێم و ڕێکخراوەکانی تایبەت بە ژینگە بە چەندین چالاکی جۆراوجۆر ئەو یادە بەڕێوە دەچێت.